دڵم شکاوە. وا دیسان جەژنە دڵم شکاوە. شیعر و گۆرانیم لەبیر نەماوە. شیعر و گۆرانیم لەبیر نەماوە. من بۆ ئەم جەژنە چی بنێرم بۆت؟ من بۆ ئەم جەژنە چی بنێرم بۆت؟ دڵم شێگەبان خۆت و خودای خۆت. دڵم شێگەبان خۆت و خودای خۆت. بمبوورە ئازیز ئەم جەژنە دوورمەیە. ببوورە گوڵێم ئەم جەژنە دوورمەیە. بێ شیعری تازە و بێ گوڵی سوورمەیە. بێ شیعری تازە و بێ گوڵی سوورمەیە. لەبیرتە جاران کە جەژن ئەهات، لەبیرتە جاران کە جەژن ئەهات، ئەهاتی بۆ لام قوربان بە دڵێکی پاک. ئێستا سێ جەژنە ئاگات لێم نییە، ئاگات لە حاڵی بێ حاڵیم نییە. بۆیە منیش وا دایم غەمبارمەیە. بۆیە منیش وا هێندە غەمبارمەیە. لە ڕۆژی جەژنە تەواو بێزارمەیە. لە هەبوونی جەژن تەواو بێزارمەیە. بمبوورە ئازیز ئەم جەژنە دوورمەیە. ببوورە تخوا ئەم جەژنە دوورمەیە. بێ شیعری تازە و بێ گوڵی سوورمەیە. بێ شیعری تازە و بێ گوڵی سوورمەیە. ئای لا بێنازی دڵی شکاومەیە. ئای لا بێنازی دڵی کەساسمەیە. بۆچی نایەی تۆ قوربان دەستخەی تۆ دەسمەیە. ئەو کات منیش لای قەوم و گەل و هۆز پڕ بە دڵێ ئەڵێم جەژنەکە و پیرۆز. پڕ بە دڵێ ئەڵێم جەژنەکە و پیرۆز. بمبوورە ئازیز ئەم جەژنە دوورمەیە. بمبوورە ئازیز ئەم جەژنە دوورمەیە. بێ شیعری تازە بێ گوڵی سوورمەیە. بێ شیعری تازە بێ گوڵی سوور. دەنگە خۆش بێ، دەست پەنجەی برادەران خۆش. ئومێد دەکەین هیچ کەسێک ئەم جەژنە دڵی نەشکابێ، لە ئازیزانی دوور نەبێ. سوپاس بۆ تۆ کاک یادگار، دەستە خۆش بێت. خۆشەویستان ئێمە لە هەر شوێنەکەن سڵاوتان لێبێ و دووەم ڕۆژی جەژنی ڕەمەزان لە هەموو لایەکتان پیرۆز بێت. ئومێدەکەین ئەم جەژنە جەژنێکی خێر و خۆشی بێ بۆ هەموو لایەکتان، ئەم جەژنە بتوانن سەردان یاخود بەنامەیەکیش بێ پیرۆزبایی لەو کەسانە بکەن کە لەلاتان ئەزیز و خۆشەویستن. ئێمەش وەکو پرۆگرامی ڕۆژێکی نوێ دەزگای میدیایی کوردسات هەمیشە هەوڵەین لە کاتی بۆنەکانە لە جەژنەکانە پرۆگرامی زۆر ناوازە زۆر تایبەت پێشکەش بە ئێوەی ئازیز بکەین. بێگومان ئەمڕۆش پرۆگرامی ڕۆژێکی نوێ تایبەتە. ئومێد دەکەم تا نزیکەی کاتژمێری 12 لەگەڵمان بمێنەوە. کۆمەڵێک بڕگە و بابەت، کۆمەڵێک میوانی زۆر ئازیز ئەمڕۆ ئەبنە میوانی پرۆگرامی ڕۆژێکی نوێ. قسەی خۆش لێرە ئامادەیە، گۆرانی زۆر شاد پێشکەش بە ئێوە ئاکرێت. بۆیە ئومێد دەکەم بینەرمان بن. ئەمڕۆش کۆی ئەو بابەتانەی کە باسم لێوە کرد بە یارمەتی تەواوی هاوکارانم لە پشتی کامێرە و هەروەها هاوکاری سەرەکیم ئەژین پێشکەشتانەکەین. ئەژین گیان سڵاو لێ بێ بەیانی و باش بێت. بەیانی و باش لانە گیان. جەژنیشت لێ پیرۆز بێ. لە تۆش پیرۆز پیرۆز بێت. دووبارە جەژنە پیرۆزە لە بینەرە خۆشەویستەکانمان ئەکەین. ئومێدەکەین کە ئەم جەژنە ببێتە مایەی خێر و خۆشی بۆ هەموو لایەکتان و هەروەها ئەمەوێ ئاماژە بە بابەتێکی گرنگ بدەم، هەوڵ بدەن کە لەم جەژنەیا ئەگەر هاتوو سەردانی کەسان و نزیکەکانتان دۆستەکانی خۆتان کرد هەوڵ بدەن لەسەر ڕێگەوبانەکان لەسەر شەقامەکان زۆر بە وریاییەوە شۆفێری بکەن زۆر ئاگاداری مناڵەکانتان بن هەوڵ بدەن کە جەژنەکە هەر بەو شێوازە خۆشەی کە هەیە چۆن هەروا هاتووە کە لە جەژنە گەردن ئازایی لەیەک ئەکرێ بۆ خۆشی ئەچینە ماڵەکانی یەکتر هەوڵ بدەن کە هەر بەم شێوازە بمێنێتەوە و ئاگادارێکی زۆر زۆری هەم کەسانی ئازیزانی خۆتان بن و هەروەها هەم تەندروستی خۆشتان بن بۆ ئەوەی کە بە دوور بن لە هەموو ڕووداوێکی ناخۆش. زۆر ڕاستە دەستت خۆش بێ هەمیشە لە ئەم کاتانەیە قسەمان لەسەر توند و تۆڵکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان کردووە ئەژین گیان بێگومان لە جەژنیشا لە بیرمان نەچێ ئەگەر هاتوو بەر لە ڕۆژانی جەژن ئێمە دڵی کەسێکمان عاجز کردبێ کەسێکمان لە خۆمان ڕەنجان بێ بتوانین ئەم جەژنە بکەینە دەرفەتێک بۆ ئاشتکردنەوەی دڵەکان، بۆ ئەوەی کە تۆ هەر کەسێکت لە خۆت عاجز کردووە بتوانی لەم جەژنە ئاشتی کەیتەوە. جا ئەژین باسم لە پەیوەندی کۆمەڵایەتی کرد، هەمیشە ئەڵێین با لەم کاتانەیا پەیوەندی کۆمەڵایەتیەکانمان توند و تۆڵتر بکەین، بەڵام لە ئێستایا کە سەردەمی کۆرۆنایە و ڤایرۆسی کۆرۆنا بڵاوە ڕەنگە زۆر کات پەیوەندی کۆمەڵایەکان بە ئاقارێکی ترا ڕۆیشتبێ، ئەگەرچی ئێمە نەتوانین سەردانی کەسەکانمان بکەین، سەردانی ئەو کەسانە بکەین کە بمانەوێت لە نزیکەوە جەژنە پیرۆزەیان لێ بکەین، قەیچەکە ئەم جەژنە با لە ڕێگەی تەلەفونێکیشەوە بێت تۆ بتوانیت ئەو کەسانە بەسەر کەیتەوە نامەیەکیان بۆ بنێری بۆ ئەوەی کە جەژنەکەیان لا جوانتر بێت، چونکە هەمیشە تۆ لە کاتێکا کە لە جەژن و خۆشیای هەمیشە چاوەڕێی ئەوە ئەکەی کەسێکی ئازیزت لە دەرگا بات بۆی دەرگاکەی لێ بکەیتەوە یان چاوەڕێی پەیوەندیەکی تەلەفونی ئەکەی لە کەسێکی خۆشەویستەوە، ئومێد دەکەین ئەم جەژنەش لای ئێوە بە هەمان شێواز بێت. وەکو پێشتریش باسمان لێوە کرد ئەژین ئەمڕۆ پڕۆگرامەکەمان زۆر تایبەتە پڕۆگرامێکی زۆر شاد زۆر تایبەت ئامادەیە بۆ ئێوە لە یەکەم بابەتمانە میوانداری هونەرمەندی زۆر بەتوانا کاکە یادگار خالیدیمان کردووە کە ئەمڕۆ لە ڕێگای بەرهەمەکانیەوە پڕۆگرامی ڕۆژێکی نوێ جوانتر ئەکات کاکە یادگار سڵاو لێ بێ و بەیانی و باش بێت جا تۆ جەژنە پیرۆزەی خۆت بگەیەنە تا تۆ جەژنە پیرۆزەکەکەی من نقوڵ بۆ تۆش و بۆ برادەرانی میوزیسیانی ژەبم فەرموو. فەرموو کاک یادگار. سڵاو و ڕێز لە هەموو بینەرانی بەڕێز بەو هیوای دەست و خۆش بن بەو هیوای پڕۆگرامێکی جەژنانە بێت ڕێز و حورمەتم بۆ تەواوی موسوڵمانانی جیهان پیرۆزبایی جەژنی ڕەمەزانیان لێ ئەکەم هەڵبەت ئەم جەژنە تام و چێژی خۆی هەیە ڕێز و حورمەتم بۆ تەواوی دۆستەکانم بۆ ئێوەی بەڕێز بۆ پڕۆگرامی ڕۆژێکی نوێ بۆ ئەو مۆزیکزانە ئازیزانە کە مانووە بن ئەمڕۆ لەگەڵم چاوی تاک بە تاکی بینەر و ئێوەی بەڕێز ماچم. زۆر سوپاس بۆ تۆ. بەخێر بێی سەرچاوان بێگومان ئێمە ئەمڕۆ زۆر دڵخۆشەبین کە لە پڕۆگرام لەگەڵمان بیت و بە ئەو بەرهەمە خۆشانەی کە پێشکەشمانەکەی دڵی بینەرەکان و دڵی ئێمەش خۆشەکەی کاک یادگار. باشە کاک یادگار بێگومان جەژن لای هەر یەک لە ئێمە تایبەتمەندی خۆی هەیە پێم بڵێ کاک یادگار چ تایبەتمەندیەکی هەیە لە جەژنا یاخود لە جەژنا هیچ شتێک هەیە هیچ یادەوەرێکی خۆش هەیە کە لە ڕابردووە ڕوویابێت و ئێستا وەکو جەژنانەیەک پێشکەشمان بکەی؟ بەڵێ وەڵاهی جەژن خۆی یەعنی من بەڕاستی بڵێم هەموو کات و ساتێکی جەژن خۆشە و موبارەکە و هەڵبەت کە لە نزیکبوونەوەی کۆمەڵگایش ڕۆژی جەژن و واتە بوونی جەژن بۆ کوردەواری خۆمان شتێکی تایبەتە. ڕاست. من وەکو خۆم هەموو ئینسانێک بەشی خۆی یادگاری هەیە لە جەژنا. ڕاست. بەڵام هەر بە جۆرە و چیرۆکێک هەر بە جۆرە و شێوازێکی خۆشترین تایبەت. یادگاری جەژن لای تۆ چی بووە؟ خۆشترین یادگاری جەژن لای من وەڵاهی. جەژنانە نەبوو کە جەژنانەیان نایتە کەم ماوە. ئەوە هەر شتێکی زۆر ڕەنگە ئەوەنە زۆر بێ ئێستا بیرت نەمابێ بەڕاستی لە بیرم نییە بەس ئەی ئەونەی ئێستا من جەژنانایی بیرم بە بێ مناڵان؟ جەژنێک کە هەر لە بیرم نەچێت لێرەوە سڵاو و ڕێزم هەیە بۆ باوکی بەڕێزم ئەو کات تەقریبەن باسی دوای نەوەکانت بۆ ئەکەم. باشە. بەلێ. پێشمەرگە بوو لەگەڵ چەند ئازیزێکیا. بۆ بەیانی جەژن یەکەم نەفەر بوو کە هاتەوە بۆ ماڵمان یانی ئەو جەژنە زۆر تایبەتمەندێکی جیاواز بوو لە دڵی منا بەو هیوای کە تەندروست بێ و سڵامەت بێ هەموو ئینسانێک بەشی خۆی یادگاری هەیە لە جەژنا بەڵام یادگاریەکە کە من لە سەردەمی مناڵیما لە بیرم ناچێ چونکم سێ مانگ بوو باوکمان نەبینی بوو لە شاخەکانە لە خزمەتی کوردستان بوو جا هەر بۆیە لێرەوە وەکو پێم وتی هەموو مرۆڤێک بەشی خۆی چیرۆک و یادگاری هەیە لە جەژنا، بەڵام من وەکو خۆم ئەو جەژنەم هەر لەبیر ناچێ و یادگارێکی زۆر ڕێزمان هەیە بۆ خانەوادە بەڕێزەکەشت کاکە یادگار. هەموو جەژنێک جلی کوردی ئەپۆشی؟ تەبعەن بەڵێ وەڵا من ئەگەر هەر جەژنیش نەبێ بۆ بۆنەکان زیاتر جلی چەند قات جلی کوردی هەیە؟ وەڵایی لەم ڕۆژانە لە پرۆگرامێکیش باسی ئەوەم کرد عەدەد نازانم بەس ڕەنگە ئەوەنە زۆرە هەیە ڕەنگە لە هەموو ڕەنگێک هەیە تەئکید. بەڵێ بەڵێ هەموو دەی ڕەنگێک زۆر باش. کاک یادگار یادگاری خالیدی بەڵێ. ئەم یادگاری خالیدیە ئەم ئەمە ئەم یای لەقەبە ئاخیر. ئەم یا ئەی ئەخیر یاخود وەڵایی لەقەبێکە لە خەڵکی چ ناوچەیەکی؟ خۆم خەڵکی شارباژێڕم. مودەتێکی زۆریشە لە قەزای سیدسادق نیشتەجێم و لەوێ دانیشم. ڕێز و خۆشەویستیمان بۆ هەردوو ناوچەکە. هەم شارباژێڕ هەم قەزای سیدسادق. وەکو لەقەب بەڵێ لەقەبە سەرەتای کارەکانم من لە ئێران بوون. تەمەن ئەو کاتەیش بە حوکمی ئەوەی کە پاسپۆرت و شت نەبوو چۆن ئەڵێی بە شێوازێکی بێ پاسپۆرت و شت دەچوینە خاکی ئێران ئێمە باش. سنوور بەزاندمان ئەکرد ئیتر لەوێ کاتێک کە پرسیارە کرا ئەمان و ئێرانین من ئەموت ئێرانیم هەڵبەت سڵاوم هەیە بۆ کوردەکانی ئێران بێ جیاوازی ئیتر ئەو سەردەمە ئەو مۆزیکزانانەی کە لەوێ بوون خالیدیان چۆن ئەڵێی باشە. کرەمە بوو بە لەقەبێ بۆ بەڕێز. بەڵێ. زۆر باشە کاک یادگار هەر هەموومان لە کاتێکای تر کە باسی جەژن ئەکەین بە تایبەت یەکەم ڕۆژی جەژن ئەگەر بێت و نانی بەیانی نەخۆین لای زۆرینەی زۆری کەس ئەوەی ئەڵێ وا هەست دەکەم جەژنم نەکردووە ئیتر ئەو برنج و قەیسی و بابەتانەی تر کە هەیە پێم بڵێم جەژنە نانی بەیانیت خوارد؟ تەبعەن نەرەوەڵا جا گەر نان چیتان نەخۆین هەبوو؟ وەڵایی هەر وەکو ئەو خەڵکە بەڕێزە شتێکی ئاسایی بوو شلەی جیاواز نەبوو. قەیسیتان هەبوو ها؟ شلەی قەیسی بەڵێ. ئەوە بێ هەر هەبێ. بەڵێ. قەیسیەکەی ئەمەی تیادا هەبوو. چەند نەوعێ شلەی لێ بوو بەس پێم خۆش نییە دەستووری باسی. ئەو ناوچەی ئێوە کاک یادگار ئێستا بەڕێزتان ئاماژەت بەوە کرد لە قەزای سەیسایەق نیشتەجێن. چۆن چۆنیە؟ لە سەعات چەنەوە هەڵئەسن بۆ جەژن؟ جەژنە پیرۆزە و پەیوەندیە کۆمەڵایەتیەکان لەو ناوچەیەیا بە چ شێوازێکە ئەگەر باسێکی ئەو بابەتەمان بۆ بکەی؟ وەڵای عادەتەن خۆ من ڕاستیەک ئەڵێم قەزای سیسادقیش زۆر دوور نیە هەم لە شاری سلێمانی. ڕاستە. خوڵقێتێکی لە یەک نزیکن لە تەبیعەت و لە کولتوری جەژنەکانا هەم کورد بە عام هەم ئیستا لە پڕۆک لە سەردەمێکاین کە جیاواز نابینین یانی هەموو ماڵەکان هەموو شتەکان دووبارەن جا هەڵبەت لەوەی کە بە حوکمی تەکنەلۆجیا کە زۆر لە پێشە لەم سەردەمەیە هەست ناکەم جیاوازییەکە بێ بەڵام ڕەنگە لەوێ بە خۆشحاڵییەوە پەیوەندییە کۆمەڵایەتییەکان پتەوتر بێت. توندوتۆڵتر بێ ڕاست. تونوتر بەڵێ بەڵێ تونوتۆڵترە هەروەها سەردانیش تۆزێک جیاوازترە لەگەڵ ڕێزم بۆ هەموو شارەکان ئیتر فەرقێک نابینم ئیلا هەر ئەوەیە تۆ کاتێک کە جەژن یە نوێژی بەیانی ئەوە هەر بەعام شتێکی سونەتیە دوای ئەوەیش تێشوونانی بەیانیانە و گەڕانی ماڵ سەردانی دراوسەکان و قەوم و کەس و ئەو شتانە تۆزێ زیاترە بێت تۆ لە سەعات 7:30 ئیتر تەواو مەزبوودی لە ماڵە چاوەڕێی میوان بکەی چاوەڕێی ئەنی تەواو دۆستانی ئازیز بکەی کە وەکو من ئەونەی من بزانم لێرە هەبووە هەر بە جەژنە هەر هەڵناسێ لە خۆ تا یانزە و دوانزە ڕەنگە هەر دەرگاش نەکرێتەوە زۆر کەسەیە من لە سلێمانی دۆستم ئەڵێن کورە ئێمە هەر گوێمان لێی نییە وەڵا هەر ئەخەوین کاتی خەوی خۆمان ئەکەین بەس لای ئێمە وانێ لای ئێمە یانی بەڕاستی ئەگەر بڵێم هەموو شارەکە لە جەژنە لە کات و ساتی خۆیا. کەشێکی جیاوازتری هەیە ڕۆژانی جەژن. باشە ئێمەش دەمانەوێت ئەمڕۆ پڕۆگرامی ڕۆژێکی نوێ کەشێکی جیاوازتری هەبێت لە چاو ڕۆژانی ڕابردووە. ئێستا بە گۆرانییەکی شاد ئەگەر ئامادە بی بەرهەمێکی ترمان پێشکەش کەی. گۆرانی شاد بەسەر چاو. فەرموو. بەسەر سەر. دەستت خۆش بێ. گوڵە بابێ بە گوێما وەی سەدای دەنگەکە کچە بابێ بە گوێما وەی سەدای دەنگەکە وەی گیانم بە قوربانێ ئای پێکەنینەکە وەی گیانم بە قوربانێ وەی پێکەنینەکە گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی وەی ئاواتە خوازم ناخۆشی نەبینی گوڵە ئاواتە خوازم ناخۆشی نەبینی. دەبینم وەی دۆستت لەگەڵ چارکا دەبینم وەی دۆستت لەگەڵ ئای گیانم وەگاگر گوڵە ئەچێ بەنەوتە من ئەسووتێم وەک شەمێ ئای وای لە ناخەوە گوڵە ڕەحمی خێری بێ ئای ڕۆژێ وەراوە شاوەراوە بۆ لای وای ئەم دڵە شێتە وای تۆ بزانە چەندە گوڵە پێویستی پێتە وای ڕەحمێکە بەدڵی ئای پڕ داخ و دەردم من چاکەت ئەدەمۆ گوڵە ئەگەر نەمرێدم وای چاکەت ئەدەمۆ وای ئەگەر نەمرێدم گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی وای ئاواتە خوازم ناخۆشی نەبینی گوڵە ئاواتە خوازم ناخۆشی نەبینی. ئای گوڵە دوگمەی سینەکە ئای بۆ کێکەی بازێ وەی دوگمەی سینەکە وەی بۆ کێ ئەکەی بازێ ئای لە نیوەی شەوا گوڵە بۆ کێ ئەکەی نازێ من نازوە کێشم وەی چونکم نازاری گوڵە ئەرچانە بۆ من وەی مایەی ئازاری گوڵە ئەرچاندە بۆ من وەی مایەی ئازاری گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی گیان گیان و باوانم گوڵە بۆ ماتەمینی وەی ئاواتە خوازم ناخۆشی نەبینی گوڵە ئاواتە خوازم ناخۆشی نەبینی. بەخێر بێیتەوە دەنگە خۆش بێ ئیشەڵا کەس ناخۆشی نابینێ بە تۆشەوە دەستە خۆش بێ. جا بچینە لای میوزیسیانە بەڕێزەکانیش ئەمڕۆ. مایکیان لایە؟ پێم وابێت مایکیان لا نییە دواتر ئەگەر کاکە شڤان مایکێکمان بۆ بێنێت. کاک یادگار با کەمێ قسە لەسەر ئەزموونی تۆش بکەین. پێم بڵێ تۆ چۆن هاتیتە نێو دنیای هونەرەوە؟ سەرەتا چۆن دەستت بەم کارە کرد؟ بەڵێ. چونکە بەڕاستی خاوەنی دەنگێکی زۆر تایبەت دەنگێکی زۆر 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 بەڕێزی ئازیز گیان. وەڵاهی من لە چۆن ئەڵێی هەر لە باب و باپیرم و باوکم و چۆن ئەڵێی لە باوکمەوە چۆن حەزێکی هونەریمان لە ناخە هەبووە. باشە. هەر لە سەردەمی مناڵیشا ئێمە. عایلەیەکی چۆن ئەڵێی هونەردۆست بووین. ئەو میوانانەی کە ڕوویان کردۆتە ماڵی ئێمە هەتا ئەو جێگانەی کە پێشتر ئێمە ماڵان لەوێ بووە ئێستەش ئەیگێڕنەوە لە سەردەمی مناڵیا کاتێک ئەڵێن ئێوە هەر چۆن ئەڵێی خانەوادەیەکی عایلەیەکی. زۆر کات خێزانەکان زۆر ڕۆڵیان هەیە بۆ ئەوەی کە بۆ نموونە بە تەئکید من باوکم خۆم گۆرانیبێژێکی کۆنە. هەروەها بەو هۆیەوە ئەگەر باسی. بەیەکەوە گۆرانی ئەڵێن لەگەڵ باوکێ؟ بەڵێ زۆر جار گۆرانیم وتووە وتووتی ئەوە غەڵەتە بەو جۆرە نابێ ئەمە زۆرە. ئەمە زۆر موهیمە ئەتۆ باوکە گۆرانی بێژ بێ بەردەوام وەک ئەوە وایە مامۆستایەکی زۆر تەبعەن زۆر تەبعەن تەنیشتی بەڵێ تۆوە بێ بەڵێ من لێرەوە تەمەنی دەستی درێژ بێ. ماچەکەم سڵاوم تەمەنی لێ بووی. درێژ بێ ڕێزمان لێ بووی. لە سەردەمی لە لە دوای 2000 دەنگی و. کامتان خۆشترە؟ وەڵاهی ڕاستی بەڵام ئەویش دەنگێکی تایبەت بە خۆی هەیە. بەس ئیتر نازانم بڵێم. ئەبێ دواتر گوێگران وە نییە ئەوان قەرار لەسەرەوە بن. لای من خۆشترین دەنگی هەیە. ویستم ئەو پرسیار بکەم بەردەوام مناڵەکان دەنگی باوکیان خۆشترین دەنگە بەلایانەوە ئێستا تەبعەن کاک خالید 100% ئەڵێ باوکم دەنگی خۆشترە. دەنگێکی تایبەتی هەیە. تەمەنی درێژ بێ. تەمەن درێژ بن. زۆر سپاس. زۆر باشە با لە سەردەمی ئەفەوە باسی ئەوە بکەم لە دوای 2004 ەوە من لە ناو هونەرە هەتاکو ئێستەیش خزمەتێکی باشم بە ئەو ئازیزانە کردووە کە گوێبیستی من بوون. هەڵبەت جێی شانازیی منە کە ئەگەر باسی عەدەتی بۆنە و ئاهەنگەکانیش بکەی ئەگەر بڵێم 3000 بۆنەم کردووە تایبەت حەفلەی زەواج مەڵێن وانییە چونکە ماوەیەکی زۆر زۆرە لە هونەری شادا کارەکەم. زۆر ڕاستە دەستت خۆش بێ ئێمە ناڵێین وایە یان نا کارەکانت خۆش ڕێت لەسەرە دەستت خۆش بێ. ڕاستە بێگومان با بچینە لای برادەرانی میوزیسیان. سڵاوتان لێ بێ و زۆر زۆر بەخێر بێن. بەیانیتان باش جەژنیشتان لێ پیرۆز بێ کاک ڕێباز بەیانی باش. بەیانی باش. جەژنە لێ پیرۆز بێ دووبارە. پیرۆز بێ زۆر سپاس. ئەگەر حەز بکەی لە دووەم ڕۆژی جەژنی ڕەمەزانە هەرچیەک هەبێ هەر پەیامێک هەبێ بگەێنیتەوە بە ئازیزانە. سەرەتا بەیانیتان باش بەخێرهاتنی کاکە ئەدگار ئەکەم و جەژنە پیرۆزە لە جەنابتەکەم من دوێنێ لێرە بووم بۆ خۆم جەژنە پیرۆزەم کرد. جەژن لەوانە پیرۆز بێ کە دوێنێ بەرنامەکەیان نەبینی و ڕۆی بەس ئەوان ماون ئەگینا کەس نەماوە. دەستت خۆش بێ. ئیتر ئەم برادەرانە با زیاتر قسە باش بکەن کاک کاتی ڕێباز ئەوان نەبێ. ئەزانین چی تۆ لە پرۆگرامەکانی ترا ئەیبینم بەڕاستی زۆر قسەی خۆشەکەی زۆر کرای بەس پێم بڵێ بۆ لە ڕۆژێکی نوێیا وای ئەزانین بۆ بەیانی ئەو چونکە خەبەرە نەبوو تۆ تخوا یان چی؟ بەیانیان بەیانیان بەخوا ئەو حەرمیە شتانە ناخوا ئەمڕۆ جەژنە. بیری لێکەمەوە دوایی دەی باشە شتێکی تا لای خۆشتان بۆ برادەرانە ڕۆین دواترێینەوە لای تۆ. کاک فواد. سڵاو لێ بێت و بەیانی و باش فەرموو جەژنە پیرۆزەی خۆ ئاراستەی بینەران بکە. خۆشەویست لەم ستافە جوانە لە هاوڕێ مۆسیقیەکان و لە بینەرانی بەڕێزیش زۆر جەژنتان سوپاس بۆ پیرۆز تۆ. بێ. بەخێر بێی قوربان. سەرچاوان. بەخێر بێی سەرچاوان. کاک بەرهەم. بەڵێ. جەژنە پێشەکی. پیرۆز بێت و جەژنە پیرۆزەی جەژنی خۆ ئێوەش ئاراستە پیرۆز بکە. بێ چاوتان ماچەکەم سوپاس. باش. دەستخۆشی لە ئێوە ئەکەم پیرۆزبایی جەژنی ڕەمەزان لە هەموو گەلی کورد دەکەم. زۆر دەستەکانت سوپاس خۆش ئێوەش بێ. پیرۆز بێ. کاکە وریا بۆ قسەمان بۆ ناکەی ئاواکەی قسەیەکمان بۆ بکە جەژنە پیرۆزەی خۆ بەس بگەیەنە. دەستت خۆش بێ. جەژنە پیرۆزەم هەیە بۆ ستافی کەناڵە جوانەکەتان و بۆ ئەو برا بەڕێزانە بۆ مامۆستا یادگار و قوربانم سوپاست دەکەم مامۆستا گیان. کامیرە. زۆر سوپاس دەستەکانت بۆ تۆ خۆش بێ. جەژن لە ئێوەش پیرۆز بێ. دواتر ئەگەڕێینەوە لاتان لە ئێستاوە بیر لە یادگاری و قسەی خۆش بکەنەوە ئەو یادەوەریە جوانانەی کە لە جەژنا تۆمارتان کردووە. بەس دوایی نەڵێن بیرمان نیە کاک ڕێباز هیچی بیر نەکەوتەوە؟ بەردەوام خەریکی حەفەلات و ئەم شتانەشن لانە لەگەڵ چۆن یادەوەری کاک خۆش؟ یادگار لەوانەیە چەندین ئەی یادەوەریان تەبعەن هەبێ وایە کاک شتێکی یادگار تۆ باشمان هیچ بۆ بکەنەوە. یادەوەرێکی خۆشت لە خەیاڵا نیە بۆمان بگێڕیتەوە؟ وەڵاهی یادەوەری بۆنەکان؟ ئەی هەر یادەوەریە بێ بەڵێ. پێمان خۆشە. وەڵاهی ئەوە ماوەیەکی زۆر لەمەو پێش بوو لە جێگایەک حەفلەمە کرد. باشە. تەبعەن ئێمە پێش لەبەرەوەی لەسەر شتەکانی خۆمان چۆن ئەڵێ کەم و کوڕی نەبێ و خەڵکێکی زۆر بەڕێزێتە ئەو جێگایە با کەم و کوڕی لە ئێمەوە نەبێ تێکدانی حەفلە و بۆن ئەو شتانە. کابرایەک لەو لەمانەوە لەگەڵ ڕێزم دانیشتبوو لە جەوی خۆیا بوو تەبعەن سەیرانگا بوو شوێنی حەفلەکە. مەتیخەی پێنجوێن بوو. باش. خاوەنی حەفلەکەیش هات تراکتۆرێکی هێنا و تەنکەرێک ئاوی پێوە بوو بۆ ئەوەی خەڵکەک ئاوی لێ بخواتەوە. ئاوێکی سەحی بوو، پاک بوو. ئێستا هەر خۆ لەو مەتیخە هەر ئەوە باوە، چۆن ئەڵێ لە جێگەی حەفلەکە تەنکەرێک ئاو ئەڕوا بۆ ئەو جێگایەی تر و خەڵکەی سوودمەند بوون لەو ئاوە تا ئەو حەفلەکە تەواو بێ. کابرا سەرخۆش بوو لەگەڵ ڕێزم. ئیتر کە مەکینەکەیان وەساند نازانم جەوی نەبوو بە. تراکتۆرەکە بەو جۆرە وەساو چیۆم شانە کەسی نەدۆزی هەڵ بە ئاڵا بەم ناوتی ئەو تراکتۆرە لابەم. لەو هەمووە بتوی. ئەرە وەڵا وتم کاکە وەڵاهی ئەو ڕاستی بێ هی من نییە تراکتۆرەی منیەتی بابە لەگەڵ تۆ ماڵم ئەو ترا ناقیشی نەبوو بەس ئەو جێگا لەگەڵ من و مۆزیکژەنەکەمی لێ بووین برایەکی زاوایش مناڵ بوو هات وتی وتم وەڵا خاڵە گیان ئەم هی من نییە تراکتۆرە دایە ناو شێواز ئەویش قەناعەتی کرد کە هی تۆ نییە و تەواو لە جێوی خۆیا بوو وتی کاکە لەگەڵ تۆم بەڵێم ئەو تراکتۆرە لابە لوێ. بەڵێ. وەڵا منیش هەڵسامە و دانیشتبووم هەڵسام وتم بەسەر چاو بەسەر ڕۆ کەمێکی تر لایە بم. وەڵا لەم قسانە بین و ترم شانە هاتۆ هاتە پێشەوە وتی کاکە ئەوە چۆن ئەوە شێوازی وەسانە تۆ وەساندووتە تەبعەن باترەکەی تەواو نەبوو کابرای شۆ جاوە بەهین وەساندووی بەڵێ. لەبەرەی کە دوای پێی لێ باشە هەڵگرت سایەقەکەی لە کوێ بوو؟ سایەقەکەی داینابوو هەر بەیانی داینابوو ئیتر خۆی بەجێ ئیتر هێشتبوو خۆی ڕۆیشت. جێ هێشتبوو ئا باش. وەڵا لەمانە بووین کە هەڵسام چووم وتی ئەوە تەبعەن شێوازێ بوو بەس 100% بەهی منی ئەزانی ئەم لاو لای تیا نەبوو. وتم کاکە وەڵا هی من نییە و بەس بەسەر ڕۆ حسە ئیتر کە هەر قەناعەتی نەکرد کە من بڵێم وتم بەسەر ڕۆ بەسەر چاو تۆزێکی تر لایە بە وەڵا ڕۆشت ڕۆشت یانی خۆ کرد بە ساحێبی. بە برای زاوام وتم کاکە تەلەفۆن کەن بڵێ شتێکی وا هەیە با لێمان تێک نایە حەفلەکە. وەڵا 20 دەقێکی پێ نەچوو تەبەن ئەوانیش تۆزێ زۆر بوون هەر داوەتی بۆنەکەش بوون بەس ئیتر چۆن ئەڵێ وتمان با ئێمە زووتر بڕۆین جێی خۆمان وەگرین دوای ئەچینە بۆنەکە. بەلێ. وەڵا برای ساوا کە تەلەفۆنی کرد هاتن تراکتۆرەکان گوێزا و کەوتم شتێکی وا هەیە بەخوا فاسیلەی یەکەم تەواو بوو فاسیلەی دووەم ئەم کابرا هاتبوو هەڵەپەڕی لە چۆپیا بوو سوتفێک زۆر نزیک بوو لە منەوە. تۆی بینیوە؟ ئا زۆر نزیک بوو. سایەقی تراکتۆرەکە. ئا سایەقی تراکتۆرەکە. وەڵا ئاوا لە چۆپیا بوو کە ئاوا من سەیرم کرد ڕاستەوخۆ هات نای بە گوێم وتی گوێ بێنە وتم بەڵێ. وتی لەگەڵ ڕێزم وتی تەڵاقم کەوتبێ دڵ لە دڵ نەیە ئیتر سایەقی ئەو تراکتۆرە هەر تۆی. یانی گۆرانی وتن ئەو شتانە ناکەن. وتی دڵ لە دڵ نەیە تەڵاقم کەوتبێ سایەقی ئەو تراکتۆرە ئیتر هەر تۆی. بەڵێ بەڵێ. دەستەکانت خۆش بێ. دەستت خۆش بێ کەواتە ئەمە یەکێکە لەو یادەوەریە جوانانەی کە تۆ لە کەشێکی کراوەیە بۆ نمونە لە کاتی ئاهەنگەکانا تۆمارت کردووە پێم بڵێ ئاهەنگ و حەفلە لە باخ و باخات و لە سەیرانگا و لە کەشێکی کراوەیە خۆشە یان لەناو هۆڵەکانە؟ وەڵاهی ئەزانی چیە تۆ دایم بۆ نمونە سلێمانی جیاوازە یانی بۆنەکان زیاتر چی لە باخچە بێ تام و چێژێکی خۆی هەیە لە قاعەکانیش بێ تام و چێژی خۆی هەر شتە و تامی خۆی. بەس ئێستا بۆ نمونە لە جێگەکانی تر بە دەرەوە مورتاحین لەبەرەوەی بەڕاستی quality قاعەکان بەو جۆرە نییە کە مورتاح بی بەڵام دەرەوە چۆن ئەڵێی سروشتێکی جوانە بەخشەی هاوکا و هەوایەکی باش ڕاستە هەیە بەڵام تۆ ئێستا بۆ نمونە چیتە قاعی وا بەڕاستی هەرە برژێی ئەمە کەی ڕاست پێویستە کە دەنگێکی بەتوانات هەبێ ئەنجا قەرار لەسەر ئەوە بدەی کە لە سروشتا تۆ ئاهەنگێک بگێڕی چونکە ڕەنگە پەیوەندی هەبێ ئەمە ڕاستەوخۆ بە دەنگی هونەرمەندەکەوە ئەگەر لە قاعەیەکا بی یاخود لە سروشتا بی. خۆی بە تاکید بەس ئیتر ئەو کەسەش کە ئێمە بانگەکە هەڵبەت کە مورتاحە. ڕاستە چونکە ڕەنگە لە سروشتا دەنگ زۆربەی کات ون ببێ بێ توانایەکی دەنگی باشە هەبێ ئنجا ئەتوانی لە سروشتا ئاهەنگێک ساز بکەی. دەستت خۆش بێ کاک ڕێباز قسەتان ئەکرد باس چیتان ئەکرد؟ تۆ مایکەکە بگرە بە دەستەوە بێ زەحمەت. باسی گۆرانیەکانتان باسی گۆرانیەکان نەکەین وەڵا. ئەمە هەر لێرە هەر باسی. ئەوە بەداخەوە ئەم جارە ئەم جەژنە من پشتم لە ئێوەیە جاران بۆ منە لەو بەرەوە بوون ئاگام لێتان بوو قسەیەکتان بکردە یەکسەرە چۆتەوە نیە بەس قەینا ئێستا ها ئەڵێم پشتیشم چاوە ئاگام هەر لێتانە. خزمەتتان ئەو گۆرانیەکان. دەی زۆر باشە کەواتە چاوەڕێی بەرهەمێکی ترین ئەگەر تۆ ئامادە بی کاکە یادگار. ئەمەیان کاک ڕێباز ئەڵێ شادە. زۆر باش فەرموون. دەستەکانت خۆش زۆر سپاس. گوڵێکم نابوو باوان لە باخی دڵم گوڵم گەورە کرد توخوا بە نازی دڵم هێندەم خۆشەوی چی کەم زیاتر لە دڵم گوڵ بێ وەفا بوو جوانێ شکاندی دڵم گوڵ بێ وەفا بوو وەڵا شکاندی دڵم ئەرە خانمی مەزەدەر گوارە لە گوێیە خانمی مەزەدەر گوارە لە گوێیە پرسیارەی منی ئاخرێ ماڵتان لە کوێیە پرسیارەی منیە جوانێ ماڵتان لە کوێیە. لەبەر جوانیەکە و گوڵم ئیشێنایەژم لەبەر جوانیەکە و گوڵم ئیشێنایەژم ئەگین تا قیامەت وەڵا دڵ پڕ لە یەژم جوانانێم ژمار توخوا حەوت و هەشت و نۆ. جوانێتر نەبوو وەڵا یار بە وێنەی تۆ. جوانێتر نەبوو گوڵم دای بە وێنەی تۆ. گوڵە خانمی مەزەدەر وارە لە گوێیە پرسیارەی منیە گوڵم ماڵتان لە کوێیە پرسیارەی منیە جوانێ ماڵتان لە کوێیە. وتم با دڵمان جوانێ بگۆڕینەوە. وتم با دڵمان جوانێ بگۆڕینەوە. بەر لەوەی لە یەک گوڵم زیا ببینەوە. فەرمی گەر لامان یارم وا بێت و دڵین. بە خۆمان ناڵێین وەڵا هەرگیز ئاقڵین. دڵێ بۆ دڵێ گوڵم نەتوێتەوە. یەخوا و دڵە جوانێ نەحەسێتەوە. یەخوا و دڵە جوانێ نەحەسێتەوە. دەی خانمی مەزەدەر گوارە لە گوێیە. خانمی مەزەدەر گوارە لە گوێیە. پرسیارەی منیە گوڵم ماڵتان لە کوێیە. پرسیارەی منیە جوانێ ماڵتان لە کوێیە. لە دڵم پرسی جوانێ تۆ بۆ شینەکەی بۆچی چاوانم ئەی دڵە پڕەسرینەکەی فەرمی بۆ کەسێ گوڵم مات و غەمبارم کە لاو دووربم وەڵا لە خۆم بێزارم. ئەو ڕۆژە دڵیان جوانێ بۆ ژیان بەشکرد من وەرم گرت و وەڵا پێشکەشی تۆم کرد. هەرچەنە ژیان گوڵم لەسەر دڵ بەندە دڵ بۆ تۆ نەبێ جوانێ قیمەتی چەندە. دڵ بۆ تۆ نەبێ گوڵم قیمەتی چەندە. گوڵ خانمی مەزەدەر گوارە لە گوێیە. خانمی مەزەدەر گوارە لە گوێیە. پرسیارەی منیە گوڵم ماڵتان لە کوێیە. پرسیارەی منیە خڕێ ماڵتان لە کوێیە.